الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي آمين. بەڕێزان لە دەرسی دوێنێ لەوێ وەستاین علیکم بالجماعە، پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمووێ لەگەڵ کۆی موسڵمانانا بن، و ایاکم والفرقە، دوور کەونەوە لە تەفرەقە و پەرگیری و کەنارگیری، فان الشیطان مع الواحد، شەیتان لەگەڵ کێیە؟ لەگەڵ یەکێکایە، یانی کەسێک تاک بێ بۆ خۆی بە تەینا دانشێت. بەڵام ئەوە ئەمە ئەم قەولە ئەوە ناگەیەنێ کە ئەگەر ئیمامێک نەبوو موسڵمانان کۆکاتەوە، دەستە جەمعیەکی خێر نەبوو لەسەر دین موسڵمانان کۆکاتەوە، تو بۆ خۆت بە تەینا دانشی ئەمە ناکاتە ئەوە. باشترین شت لەم ڕۆژگارە ئەوەیە کە ئینسان خۆی بداتە پەنای سەوادی ئەعزەمی موسڵمانان و نەکەوێتە ناو کۆمەڵە گروپ و تاقمێکەوە کە لا یحمد عقباها، کە کۆتایەکەی خێر نییە. ئەم بابەتە ئەوە ناگرێتەوە ان شاء اللە جەنابتان وا تێبگەن فکانما ئەگەر کەسێک بۆ خۆی دانشت لە ماڵ خۆیا و نوێژ و عیبادەتی خۆی کرد و لە هەموو گروپ و تاقمێک دوور بوو ئەو کەسە کەسێکی خراپ بێ، نە، ئێمە باسی سەوادی ئەعزەمی ئیسلامەکەین نەک ئەو گروپ و تاقم و باوانەی کە هەن لە ناو کۆمەڵگەیە. و وەکو قەولەکەی صەحابەی بەڕێز ابن مسعود ئەفەرمێ الجماعة ما وافق الحق وان کان وحدک، بەڵگەش بۆ ئەم قسەی کە ئێستا کردم، جەماعە بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە لەسەر حەق بی ئەگەر بە تەیناش بیت. وەکو چۆن ئیبراهیم علیه الصلوة والسلام تەق تەینا خۆی بوو، خوای پەروەردگاریش بە ئوممەتێک وەسفی ئەکا. فأهل السنة والجماعة هم المتمسكون بسنة النبي صلى الله عليه وسلم. ئەهلی سوننە و جەماعە کێن؟ ئەوانەن کە دەستیان گردووە بە قورئان و سوننەتەوە، ومن تبعه من أصحابه الكرام والتابعين لهم، لە هاوەڵە بەڕێزەکان و ئەوانەی دوای ئەوان هاتن. واهتدی بهدیهم وسلک سبیلهم فی الاعتقاد والقول والعمل، شوێن ڕێگە و ڕێبازی ئەوان کەوتوونە لە چی؟ لە بیروباوەڕ، لە وتە و لە کردەوە. والذین استقاموا علی الاتباع وجانبوا الابتداع، ئەوانەی کە ئیستیقامەیان هەبوو لەسەر چی؟ لەسەر ڕێگەی ئیسلام و سوننەت بە قەول و فیعل و بیروباوەڕ، وە دوور کەوتنەوە لە زیادەڕۆیی و بیدعە. وهم باقون ظاهرون منصورون الی یوم القیامە، ئەمەش ئەوە نیە بڵێی دیار نین، خەڵکانێکن بە بەردەوام هەن هەتا ڕۆژی قیامەت کە ئەوانەی لەسەر قورئان و سوننەتن. فاتباعهم هدی، هەر کەسێک شوێنی ئەو جیلە زێڕینە بکەوێ کە بریتیە لە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام، هاوەڵەکان و ئەوانەی لە دوای ئەوان هاتوونە، ئەوانە سەرکەوتوون و شوێنی هیدایەت کەوتوونە، و خلافهم ضلال، هەر کەسێکیش لە غەیری ئەوە بکا ئەوە گومڕا ئەبێ پەنا بە پەروەردگار. وأهل السنة والجماعة، ئەهلی سوننە و جەماعە، یتمیزون عن غیرهم من الفرق، لە فیرقەکانی تر جیا ئەکرێنەوە، بصفات وخصائص وممیزات، هەندێ صفات و خصوصیەتیان هەیە پێویستە بیانناسین. چەند خاڵێکە ئیشاڵڵا بۆتان ئەخوێنم و بۆتان ئەکەمە کوردی. یەکەم خاڵ، انهم اهل الوسط والاعتدال بین الافراط والتفریط، یەکەم شت وەسەتن، وەسەت لە یەعنی خەڵکێکی موعتەدیلن لە چیا؟ لە ئیفراط و تەفریتا، بین الغلو والجفاء سواء کان فی باب الاعتقاد او الاحکام او السلوک، فهم وسط بین فرق الامة کما ان امة الاسلام وسط بین الملل. چۆن ئوممەتی ئیسلام لە بەینی هەموو ئوممەتەکانی ترا وەسەتە لە عیبادەت، وەسەتە لە ئیعتیقاد، وەسەتە لە چاکەکاری، وەسەتە لە جەنگ و جیهاد، لە هەموو ئەو شتانەی کە لە دینەکانی ترا هەیە ئیسلام وەسەتە، دینێکی دینێکە کە بۆ ئەوەی ئەگونجێ بۆ ئینسان، دینێکە لەگەڵ فیتڕەتا ئەگونجێ، وە ئەهلی سوننە و جەماعەیش نە زۆر تونن نە زۆر شلن. نە زۆر توندڕەون لە عیبادەتا نە زۆر شلڕەون، یەعنی ئەمانە سەنگی مەحەکە بۆ ئەهلی سوننە و جەماعە. وە ئەهلی سوننە لە بەینی هەموو ئەو فیرقانەی کە هەن لە ناو ئوممەتی ئیسلامە وەسەتن، لە بەینی هەموویانا ئەناسرێنەوە. دووەم، تعظیمهم لنصوص الکتاب والسنە، قورئان و سوننەت بە گەورە ئەزانن ئەهلی سوننە. ئەوەی کە بەخۆی بڵێ من ئەهلی سوننەم ئەبێ ڕێزێکی تەواوەتی هەبێ بۆ قورئان و سوننەت، لە غەیری قورئان و سوننەت لای ئەوان قبوڵکراو نییە. واقتصارهم فی التلقی علیهما، یەعنی قەناعەت ئەکەن بە قورئان و سوننەت و بەس، ناڵێن با بڕۆین بۆ لای فڵانە شت و فڵانە شت بێنین. والتسلیم المطلق لنصوصهما، بە موتڵەقی تەسلیمی قورئان و سوننەت ئەبێ، وەکو ئیمامی عومەر کان وقافا عند آیات اللە، ئایەتێکیان بۆی بهێنایەوە ئیتر ئەوەستا، ئەوی مادام ئایەتی لەسەر ئیتر من قسە لەسەر چی بکەم، فەرموودەی لەسەرە لەسەر چی قسە بکەم، بەڵام گرنگ ئەوەیە ئەمڕۆ جەنابت نەخەڵەتێی بە قسەی شێخێک و مەلاکەت و مامۆستاکەت بڵێی مادام فڵان مامۆستا واناڵێ من قبوڵم نییە، با قورئان و سوننەتیشی لەسەر بێت. والاهتمام هم بها، ئەوان ئیهتیمام بە قورئان و سوننەت ئەدەن. سێیەم خاڵ، ئەمە خاڵێکی زۆر گرنگە، لیس لهم امام معظم یاخذون کلامه کله ویدعون ما خالفه، ئەهلی سوننە و جەماعە ئیمامێکی موعەزەمیان نییە، وەکو گاور نین بڵێن پاپامان هەیە و لا مامە وەلا بابا، نە پاپایان هەیە و نە مامەیان هەیە، هیچیان نییە. قورئان و سوننەت پێشەوایانە، لیس لهم امام معظم، یەعنی بە نمونە ئێستا ئەسحابی مەزاهیب غلویان هەیە لە مەزهەبەکانی خۆیانە، ئەمە بە داخی شۆم قسەکەی سەر ڕەنگە دوای خەڵک بڵێت سەیۆتا برای بەڕێزم، یەعنی تۆ کاتێک کە ئیمامی شافعی ئەفەرمێ اذا صح الحدیث فهو مذهبی، ئەگەر فەرموودەیەکی صحیحە بوو ئەوە مەزهەبی منە، دوای چەند قەڕنێک بۆت دەرکەوتووە قنوتی بەیانان فەرموودەکە ضعیفە. تۆ هەر بەردەوام ئەبی لەسەری؟ یان بڕۆ سەی مەزهەبی ئیمامی ئەبی حەنیفەکە زۆربەی شتەکانی قیاسات و ڕەئیە ئەوانەی کە متەبعی مەزهەبەکەی ئەون بەچی بەوەی کەوەها ئەو عولەمایانی لە مەزهەبی ئەوە ئیجتیهادیان کردووە شوێنی ئەوە ئەکەون. ئێ باشە تو فەرموودەیە سەحیحت هەبێ قورئان و سوننەتت هەبێ بۆچی جەنابت لەسەر قورئان و سوننەت ئیقتیسار ناکەی؟ کەواتە ئەهلی سوننە ڕێزیان هەیە بۆ هەموو ئەئیمەکان. بەڵام ئیمامێکی موعەزەمیان نییە قسەی لێوە وەربگرن و کۆی قسەکانی تر ڕەتکەنەوە. ئەهلی سوننە بەوە ئەناسرێتەوە بەڕێزان ئەگەر کەسێکت بینی لە بابێکا موتەشەدید بوو خیلافی قورئان و سوننەت بوو بزانە ئەوە ئیمامێکی موعەزەمتری هەڵبژاردووە لە غەیری قورئان و سوننەت. بۆیە زۆر گرنگە ئاگامان لەو خاڵانە بێ. الا رسول اللە صلی اللە علیه وسلم وهم اعلم الناس باحواله، لە غەیر ئیمامی موعەزەمی ئەهلی سوننە و جەماعەت کێیە؟ پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. ئەوان کێن؟ وهم اعلم الناس باحواله، یەکێکن لە شارەزاترین خەڵکەکان بە حاڵی ئەو، وأقواله، بە قسەکانی ئەو، وأفعاله، بە کردەوەکانی ئەو، لذلک فهم اشد الناس حبا للسنە، ئەوان خۆشەویسترین شتێک لایان سوننەتە، نەک ئەوانی بانگەشەی ئەوە ئەکەن، سوننەت بە گشتی. وأحرصهم علی اتباعها، زۆر حەریسن لەسەر ئەوەی شوێنی سوننەت بکەون، یەعنی ئەگەر سوننەتێک بزانن مردووە هەوڵەدەن زنووی کەنەوە، ئیقتیسار ئەکەن لەسەر سوننەت. وأکثرهم موالاة لأهلها، خەڵکێکشن زۆرترین وەلاء و خۆشەویستیان بۆ سوننەتی پێغەمبەر هەیە علیه الصلوة والسلام. چوارەم، ترکهم الخصومات فی الدین، وازهێنن لە جیدالی دین، ومجانبة أهلها وترک الجدال والمراء فی مسائل الحرام والحلال ودخولهم فی الدین کله، ئەهلی سوننە بە گشتی ئەچنە ناو قورئان و سوننەت و ئیسلامەوە حەزیان بە موناقەشە و مونازەرە نییە، وەکو ئیمامی مالیک ئەفەرموێ من بەیانی سوننەتی خۆم ئەکەم ئەهلی بیدعە چی ئەڵێ با بڵێت. بەڵام ئێستە وا نیە کۆمەڵێ خەڵک بە ناوە هەڵگری سوننەتن هیچ مێزگردێ نیە ئیلا ئەڕۆن خۆیانی تیا ئەکەنە عیبرەت هیچ شوێنێ نیە ئیلا خۆیانی تیا بچوک ئەکەنەوە چونکە مەگەر ئەهلی سوننەی حەقیقی بن ئێ باشە ئیسە وەتا من ئەوە مزگەوتە بەدەستمەوەیە ئەوەتا باس ئایەت و حەدیس بۆ ئێوە کەم چی پێویستەکا بچم لە قەناتێ دانشم لەگەڵ نەزانێکا دوای ئەوەی کە وەها زۆرترین شوبهە بۆ موسڵمانان دروستەکا چونکە ئەزیزان لە جیدال و لە موناقەشەیە هیچ کەسێ سەرکەوتوو نابێ ئێوە ئەوە ئەزانن؟ قەت کەسێک نییە سەرکەوتوو بێ ئەگەر زۆرترین عالم بێت بۆیە عولەما ئەفەرموون ما ناقشت جاهلا الا غلبنی من لەگەڵ نەزانێکا دانشم ئیلا ئەوە لە منە باتەوە من ئەدۆڕێم بە ئەو بۆ؟ لەبەر ئەوەی کەسێکی مولحید کەسێکی عەلمانی کەسێکی عەقڵانی کە کورە کەسێکی نەزان و نەفام کە تۆزێ لە دینەکەی گردووە ئێ بێ بەرامبەر تو دانشێ ڕێگەکەی تو ڕێگەی ئیسلام و سوننەتە هەوڵەدەی کۆی موسوڵمانان بچێ بۆ بەهەشت ئێ ئەو دێ شوبهەیە دروست دەکا لە ناو تەلەفیزۆن لە ناو کەناڵ لە مێزگردێک لە شوێنێک کە ئالەتێک ببێ بیگوازێتەوە یاخود کۆمەڵە خەڵکێک دانشن ئێ باشە ئەو خەڵکە دوایی گومانی بۆ دروستە بێ ئەڵێ باشە وەڵای خۆ ئەو قسەیەش ڕەنگە وابێ. کەواتە تۆ ئەگەر لە قسەیە 100 پرسیارت لێ بکا کەسێکی جاهیل و نەزان و ئەهلی بیدعە و گومڕا 100 پرسیار لە تو بکا 99ی جواب دەیتەوە یەک دانەی کافیە خەڵک لە ڕێ دەرکات. بۆیە عولەمای ئەهلی سوننە لەگەڵ خەڵکی نەزان و نەفاما دانانشن موناقەشەیان لەگەڵا ناکەن داخلی دین ئەبن وەکو خۆی. کەواتە ئەمە زۆر گرنگە خۆشەویستان ئێمەی موسڵمان هەتا ئەگێرنەوە ئەڵێن شێخ ئەلبانی ڕەحمەتی خوای لێبێ لە شوێنێک لە دیمەشق ساحیرێک هەبوو ساحیرێکی گەورە وتی حەزەکەم لەگەڵ تا دانشم من لە عیلمی غەیب ئەزانم ئەڵێ شێخ ئەلبانیش وتی باشە من حەز ناکەم لەگەڵت دانشم ئەڵێ وتی هەرچی شەرتێکتە بێ جێبەجێیەکەم وتی وەڵا یەک شەرتم هەیە بۆم جێبەجێکەی لەگەڵ تا دانشم. ئەڵێ کابرای ساحیر وتی شەرتەکە چیە وەعد بێ بۆت بکەم. وتی کاکە تۆ گەر لە غەیبت بزانیایە چۆن شەرتەکەی من نازانی. هەر بۆ وابزانە تۆ کابرایەکی پەرژینی قایم بێ لە ڕووتان کلاوچی و سەختەچیت. ئێمە نەک شەرتیشمان بۆ دانا ها خوا خواوانە دانشین بەس دەرکەوین. ئەمە کەی دین ئاوایە؟ ئەهلی سوننە موعتەقەدی ئەوەیە حەقی خۆم ئەڵێم خەڵک گوێ ئەگرێ گوێ ئەگرێ گوێ ناگرێ کەیفی خۆیەتی. وما علی الرسول الا البلاغ پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ لەسەریان بۆ ئەم بەلاغە بگەیەنن خۆ من لەسەرم نییە ئیلا تو بە زۆر بگرم بتێنم بۆ بەهەشت شوێنی کەوتی سەر سەر و سەر چاوم شوێنی نەکەوتی قورئان و سوننەت ئاوا ئەڵێ و من هەر ئەوەم پێ لەوە زیاترم پێ نییە. پێنجەم خاڵ تعظیمهم للسلف الصالح وائمتهم. سەلەفی ساڵح بە گەورە ئەزانن، پێشینی چاک، وەک وتمان ئەگەڕێنەوە بۆ ئەو جیلە زێڕینە، واعتقادهم بان طریقە السلف ومنهجهم، بیر و باوەڕیان وایە کە ڕێگەی سەلەفی ساڵح و مەنهەجەکەی ئەوان کە بریتیە لە قورئان و سوننەت، سێ خاڵی زۆر گرنگە، اسلم واعلم واحکم، یەکەم سەلامەتە، دووەم زانستیانەترە، سێیەم موحکەمترە. ئەگەر هەر شتێک سەڵامەت بێ زانست و دامەزراو بێ قیمەتی نییە، هەر شتێک سەلامەت بێ و دامەزراو بێ عیلمی تیا نەبێ قیمەتی نییە، یەعنی هەر خاڵێ لەم خاڵانە دەرکەی ئیشەکە تێکەچێ، بۆیە مەنهەجی سەلەف کە بریتییە لە خودی سەحابەکان و ئەوانەی کە لە دوای ئەوان هاتوونە یەکەم شت سەلامەتە. کاتێ کە تو شتێ بۆ یەکێ باسەکەی ئەڵێی پێغەمبەر صلی اللە علیە وسلم وا فەرمی ئیتر بۆ خۆت لەسەر ئێشە دوورەکەویتەوە کە ئەڵێی بابام وتی یا فڵانە شێخ وتی یا کورە ئەڵێن بابە بەڵگەمان بۆ بێرە هەر ئەڵێی ئەو وتی وەڵا ئەڵێ بەڵگەم بۆ بێرە بەڵام ئەگەر وتت پێغەمبەری خوا علیه الصلاة والسلام وا ئەفەرمێ کابرا ئیتر تەواو ئەبێت تەسلیم بێ خۆ ئەگەر تەسلیم فەرموودە من دیارە مە هەر لە ئەسڵا موسڵمان نییە ئێمەش قسە بۆ کێ ئەکەین بۆ موسڵمان ئەکەین کەواتە زۆر گرنگە ئەم خاڵە دووەم وأعلم زانستیانەترە کاکە ئەوان شارەزاتر بوونە لە هەموو شتێ کە کاتێ ئێمە شوێنی فەرموودە و قورئانی سەحیح ئەکەوین شوێنی قەولی عولەمای ڕاسیخ ئەکەوین لە ئەئیمەی پێشین ئێمە ئیشەکەمان زانستیانەترە من زانستێکت بۆ نەقڵەکەم ئەفەرمووم ئیبن عەباس ئاوای فەرمووە ئێ تو پێت قبوڵ نییە تورجومانی قورئانە و پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام دوعای بۆ کردووە ئێ دە بۆ خۆت بڕۆ لای مامۆستاکەی خۆت چۆنت پێ خۆشە کاکە فەرموو خوا حافیزت بێ من هەر ئەوەم پێیە. وە ئەحکەمتریشە کاتێک کە قورئان و سوننەت ئەکەیتە حەکەم خەڵک شتێکی تری نییە بیڵێ بەرامبەرت بەڵام لە غەیری ئەوە بکەیتە حەکەم وەڵاهی ئامادەیە موناقەشەت کا و ئەشت بەزێنێ لە دونیایش ئەبەزی و لە قیامەتیش ئەدۆڕێی هەروەکو چۆن خوای پەروەردگار هەڕەشە لە پێغەمبەر ئەکا علیه الصلوة والسلام ئەفەرموێ ولو تقول علینا بعض الاقاویل ئەگەر هاتبا و هەندێ شتی بنایەتە دەم ئێمەوە یەعنی هەندێ، بعض الاقاویل، لأخذنا منه بالیمین ثم لقطعنا منه الوتین ئەمانگرت بە لای ڕاست یلیق بجلاله ثم لقطعنا منه الوتین شادەماری ملیمان ئەپچڕان. ئەمە پێغەمبەرە علیه الصلاة والسلام پەروەردگار ئەفەرمێ ئەگەر بێت و حاشا و شتێ بناتە دەم ئێمەوە ئێمە لێی قبوڵ ناکەین. فە چ جای تۆ لە خۆتەوە بێی بکەویتە ناو مەسائیلی گەورەی دینەوە بەبێ ئەوەی سەلامەت بی، بەبێ ئەوەی زانستی بی، بەبێ ئەوەی قسەکانت مەحکەم بێ و حوکمەکەی وەرگیراو بێ، بۆیە مەنهەجی سەلەف ئەوە باشترینە. شەشەم، رفضهم التأویل الکلامی واستسلامهم للشرع مع تقدیمهم النقل علی العقل، ئەهلی سوننە ڕەفزی تەئویلی ئەهلی کەلام ئەکەن، ئەوەی ئەکەونە ناو مەوزوعی کەلامەوە و ئەمە ئەوەبێ ئەوەیە، ئەوە ئەوەبێ ئەوەیە و ئیتر ئەچنە ناو کۆمەڵە فەلسەفاتی ئیغریقی و ڕۆمانەکان و بە کەیفی خۆیان تەئویلات بۆ دین ئەکەن. ئەهلی سوننە ئەوەیان نییە، تەسلیم ئەبن، پەروەردگار ئەفەرموێ ید اللە فوق ایدیهم، من ئەڵێم دەستی خوا لەسەر دەستی بەندەکان بوو لەو شوێنەی لە بەیعەت و ڕیضوان. ئێ باشە تۆ ئەڵێی مامۆستا بۆ ئەڵێی دەست؟ ئێ باشە وللە المثل الاعلی، ئێمەش دەستمان هەیە و مارمێلکیش دەستی هەیە. ئێمەش دەستمان هەیە و مشکیش دووپشکیش دەستی هەیە. ئێمە دەستمان هەیە و بە نمونە فیلیش دەستی هەیە. وەنیە؟ ئێ باشە ئەم دەستانە لەیەکەچن من چاوم هەیە ماریش چاوی هەیە مێشیش چاوی هەیە. ئێ مێش ئەگەر چاوی نەبوایە توانی بڕوا لە دەست من ڕاکا کە کاتێ پێمەوە ئەدا. ئەو چاوە یلیق بجلاله سبحانە وتعالی خۆی ئیقراری دەستی بۆ خۆی کردە سبحانە وتعالی منیش وەکو ئەهلی سوننە ئیقراری پێکەم ئیتر ناچمە ناو خەوزی ئەباتیل و کەلام و ئەمە وایە و ئەوە وایە بۆیە ئەهلی بیدعە لە کوفر ڕایان کرد تووشی کوفر بوون ئەهلی سوننە بە وازحی تەسلیمی نصوصەکانی شەرع بن ئەبێ ئێمە عەقیدەمان وابێ بەڕێزان بۆیە عەقڵ ئەخەنە پێ نەقڵ ئەخەنە پێش عەقڵ. کاتێکیش کە ئەو ئەقڵە یەک بگرێتەوە لەگەل نەقڵەکەیا شتێک ناڵێن کە وەها لە قورئان و سوننەت بەدەر بێ لەو ئەقڵە بەدەر بێ کە خوای چکەم قورئان و سوننەت هەمووی حەقیقەتە شتێکی نییە کە وەها ئینسان باوەڕی پێ نەکات بۆیە زۆر گرنگە ئەمە موعتەقەدی ئەهلی سوننە و جەماعەیە. حەوتەم، انهم لا يعممون الحكم ويجمعون بين النصوص الشرعية في المسائل الواحدة في المسألة الواحدة ئەوان حوکمەکان بە تەعمیمی نادەن جەمع ئەکەن یەعنی کۆکردنەوە ئەکەن لە بەینی نصوصی شەرعی لە مەسئەلەیەکا باشە ویردون المتشابه الی المحکم ها لە قورئانا ئایەت هەیە متشابهاتە ئەوان متشابهەکان ئەگێڕنەوە بۆ لای محکەمەکان باشە بەڕێزان ئەوەی کە وەها موجمەلە ئەیگەڕێنەوە بۆ لای ئەوانەی کە ڕوونە، ئەوەی کە وەها موتڵەقە ئەیگەڕێنەوە بۆ لای موقەیەد، ئەوەی کە وەها وابەستەی شەرعە. وبها سلموا من التناقض ووصلوا الی الحق هەر بەمەشە بەڕێزان ئەگەر بەم شێوازە تەسلیم بی بە قورئان و سوننەت لە تەناقوزات ئەپارێزرێی، ئەمڕۆ ئەڵێی حەڵاڵە بەیانی ئەڵێی حەرامە، ڕۆژانێ بوو هەنێ خەڵک ئەیانوت سەیارە بۆ ژن حەرامە لێیخوڕێ ئێستە ژنەکان خۆیان سەیارە لێئەخوڕێ. ڕۆژانێک بوو ئەیان ڕەسم حەرامە ئێستاکە ئەڵێن حەڵاڵە چونکە مەگەر شەرع بوایە نەئەکرا لە مودەی ساڵانێکی کەما ئەم هەموو فتوایانە بگۆڕرێت بە جدی چونکەم ئیسلام دینی عەزیمە ئەو ئیسلامەی کە وەها ڕێی داوە سەحابە دەیان شتی گەورە بکەن و ئیسلام ئەو ئیسلامە بگەێنن لە شتی بچووکا ناوەستێت بۆیە زۆر گرنگە کاتێک کە موسڵمان بە نصوصی شەرعی لە بەینی ئەو مەسئەلانەیا کۆ بکاتەوە ئایەتمان هەیە صەریحە ئایەتمان هەیە مەنسوخە ڕاجحمان هەیە و مەرجوحمان هەیە بۆیە ئێمە ئەبێ لە ئوسولی ئیعتیقادی ئەهلی سونە و جەماعەیا ئەم شتانە کۆکەینەوە دەرهاویشتەی تیا دەرچێ بە نمونە خۆشەویستان ئێمە دوو فەرموودەمان هەیە فەرموودەیەکمان ئەفەرمێ لا تجتمع امتی علی ضلالە ئومەتەکەی من لەسەر چی کۆم نابێتەوە؟ لەسەر گومڕایی. لە فەرموودەیەکی تریشا ئەفەرمێت، لە صەحیحی موسلیما هاتووە ئەفەرمێ، ئەوەی کە وەها لە خوار کەعبەینەوە یەعنی لە قاپە ڕەقەی ئێوە، شەواڵەکانتان، پانتۆڵەکانتان، بیجامەکانتان، دشداشەکانتان، لە خوار قاپە ڕەقەتانەوەیە، ففی النار، ئەبێ بچیتە دۆزەخەوە. ئێ باشە ئەمە چۆن؟ یەعنی ئەگەر بێیت و سەی ئەم سەر زەویە بکەی ئەگەر ملیارێک و 600 ملیۆن موسڵمان هەبێ داینە 600 ملیۆنی هەر بە ناو موسڵمانە کورە داینە ملیارەکەی هەر بە ناو موسڵمانە موسڵمانیش نەبێ تۆ بڵێ 600 ملی 600 ملیۆنەکەی ئێ خۆ 100 ملیۆنی وەک من شەواڵی کوڵ نییە ئەی ئەو موسڵمانانەی تر؟ ئەی ئەو موسڵمانانەی کە پێنج فەرز نوێژەکەن سوجدە ئەبەن گەورەترین زەلیلی ئینسان ئەوەیە ئەم ناوچەوانەی بخاتە زەوی وانیە تخوا زەلیلی نیە توخوا زەلامێک بڵێ یەک ملیۆن دۆلار دەدەم یەک سوجدەم بۆ بەرە ئەیبەی ئێ بە یەک سوجدە بردن لە دین دەرەچی هەموو شتەکانت باتڵە بێتەوە. گەورەترین زەلیلی بۆ ئینسان بەرامبەر اللە کە تەکەبوری بشکێنێت ئەوەیە کە سەر ناتە زەوی ئێ باشە من ئێستا خۆم شەواڵم کوڵە خۆم بە سوننەت ێزان بەڵکو بە یەکێکیش لەوانەی ئەزانم کە مەکاریمی دینە و ئیسلامە قبوڵیشم کردو بەڵام چۆن برایەکی موسڵمانی خۆم موستەحەقی جەهەنم کەم کە ئەم فەرموودانە هەمووی لە یەک نەدەم. ئەگەر ئەو پیاوە وەکو ئیمامی نەوەوی ئەفەرمێ بۆ خویەلائی بێ بۆ پۆزی بێ باوکم نەک هەر ئەوە بڵێ شەواڵەکەی درێژ بێ بۆ پۆز کورە زەلام وا هەیە هەر نازانم باوەڕت بێ مۆبایلێکی هەیە پۆزی پێوە لێدا ئێ ئەوەش هەر تەکەبورە مەوزوعەکە ئەگەر پۆز بێ هەتا معاویە ڕەزای خوای لێ بێ عەباکەی شۆڕ بوو ئیمامی عومەر لێی توڕە بوو وتی ئەوە چییە لەبەرتا فەرمووی ئەی ئیمامی عومەر وەڵاهی من لە شام حوکمەکەم لەناو ئەو بیزەنتیانە لەناو ڕۆمەکان ئەگەر وەکو مەدینە بژێم جلوبەرگێکی سادە کەس ڕێزم لێ ناگرێ ئیمامی عومەر فەرمووی تۆ شئونی سیاسەتی خۆت ئەزانی ئاوا بکە کاتێک کە معاویەیەک شمشێرەکەی دە کیلۆ پانزە کیلۆ بێ شەڕی پێ بکا لە کوێ ئەم پیاوە ئەشێ موتەکەبیر بێ بەرامبەر پەروەرگار بە شەواڵێک کەسێک بە شەواڵێکی درێژەوە تەکەبور ئەگرێ کە بێ عەقڵ بێ بۆیە ئێمە ئەبێ بێین فەرموودەکان عیلەتی فەرموودەکان بخوێنینەوە. ئیشی فەرموودەکان بخوێنەوە بزا چۆن ئیشی پێ ئەکرێ. کە کاتێک هاتین سەوادی ئەعزەمی ئەهلی سوننە و موەحیدینمان کردە دۆزەخەوە لەبەر شەواڵ، لەو لایشەوە فەرموودەیە تر ئەفەرموێ ئوممەتەکەم لەسەر گومڕایی کۆ نابێتەوە، ئەی چۆن ئەمان درێژە و لەم لایشەوە کەمینێک وەک خۆم وایە شەواڵەکەی. بۆیە بەڕێزان لە ئەوەڵ زۆر حوکم درا، دوای کاتێک کە دەستکرایە خوێندنەوە سەیرەکە ئەم شتانە زۆربەی وانیە. بۆیە بەڕێزان ئێمە وەک وتمان لەم شێوازە لە تەناقوز ئەپارێزێن، بۆیە هەندێ شتیشتان بۆ ڕوون ئەکەمەوە، ووصلوا الی الحق بەمەش ئەگەنە حەق بەو شێوازەی کە باسمان کرد. هەشتەم خاڵ، انهم قدوة صالحین، ئەوان پێشەوای چاکانن، الذین یهدون الی الحق، خەڵکی ڕێنمونی ئەکەن بۆ لای حەق، ویرشدون الی صراط المستقیم، خەڵکی بانگ کەن بۆ ڕێگەی ڕاست، وذلک بثباتهم علی الحق وعدم تقلبهم، لەبەر ئەوەی ڕێگەکە حەقە تەقەلوباتیان تیا نییە. ئەمڕۆ ناڵێن ئەو شتە حەرامە و بەیانی خۆیان بڵێن حەڵاڵە، ئەمڕۆ ناڵێن ئەم شتە باشە و بەیانی بڵێن خراپە، ئەمڕۆ ناڵێن ئەمە ئەبێ و سبەینێ بڵێن نابێت. واتفاقهم علی امور العقیدە، ئەهلی سوننە لەسەر ئوموری عەقیدە متفقن. وجمعهم بین العلم والعبادە، ئەهلی سوننە چی کردەوەیەکیە لە هەمووی خۆشتر و باشتر بێ لە بەینی عیلم و عیبادەتە دین کۆئەکەنەوە. عیلمیان نییە بێ عیبادەت بن، عیبادەت ناکەن بێ عیلم بن، هەر شتێک عیلمی قورئان و سوننەت ئەمری پێ بکا ئەمان ئەیکەن بە سینگێکی فراوانیشەوە وەریەگرن و هەر شتێکیش قورئان و سوننەت ئەمری پێ نەکا ئەمان ڕەتیەکەنەوە و هیچ گوێیش نادەن بەو کەسانی کە قسەیان پێکەن. وبین التوکل علی اللە والأخذ بالأسباب، لە بەینی تەوەکول، پشت بەستن، کفاکم توسل، ئیتر ئەوەنە تەوەسول مەکەن ئەمە پیاو چاکە با پشتی تەوەکول بە اللە بکە. لە بەینی تەوەکول و گرتنەبەری هۆکارەکان بۆ سەرکەوتن. ناڵێ وەڵا ئیساکە من ئەم 500 نەفەرە هاتە بە یەک قل هو اللە احد هەموویان ئەمرێنم. شت وا چۆن ئەبێ؟ وەنیە؟ تەوەکول بە خوا ئەکەن سبحانە وتعالی و ئەسبابیش ئەگرنە بەر. بەیانان زوو هەڵئەسێ دوای نوێژ زیکرەکانی خوێنێ و ئەچێ بۆ بازاڕ تەوەکولی بە ئەڵایە ئەخزی ئەسبابەکەش ئەوەیە کە ئەچێ بزا ئیشێکی دەست کەوێ لە ماڵا ناخەوێ بڵێ خوا بۆم ئەنێرێت ئەوە عەقیدەی ئەهلی سونە و جەماعەیە. وبین وبین التوسع فی الدنیا والورع فیها پەروەردگار پێی خۆشە جلێ جوان لەبەرتا بێ هەتا ئەڵێن لە تەزکیەی نەفسا من خۆم خوێندومەتەوە بەرچاوم کەوتە ئەڵێ کابرایەک ئەویست تەوبەی کردبوو وتیان کاکە ئەگەر تەوبەکەت ئەتەوێ قبوڵە بارە گوێزێ بدەرە بان پشتا یعنی چۆن بڵێ 20 دە کیلۆ گوێز بیدە بان بان پشتا لە هەر کۆڵانێکەوە ڕەت بووی بڵێ بۆی نەفسم بشکێنی گوێزێ بدەرە مناڵێک بڵێ شەقێکم تێ هەڵدە ئێ باشە ئەوە ئەوە سەفا و عیرفانە ئەوە ئەوەیە خەر بە جدی یەعنی ئینسانی موسڵمان ئەبێ عاقڵ بێ ئێوە خۆ سوک سوک خۆ سوک کردنە کابرا گوێزێکشی بدەیتێ و شەقێ باشیش تێ هەڵدا بابە ئێمە تەوبە ناکەین لە بەینی خۆمانە لەگەڵ مامۆستایەک و لەگەڵ شێخێکە ئێمە تەوبە لە بەینی خۆمان و ئەڵڵا ئەکەین چونکە پەروەردگاریش بە سیفەتی عەبدایەتی ئەفەرموێ، قل یا عبادی الذین اسرفوا علی چی؟ علی انفسهم. بابە کابرا درۆی کردووە، دزی کردووە، قۆڵی بڕیوە، ماڵ خەڵکی خواردووە، زینای کردووە، خۆی پێ سووک بووە. کاتێ پەروەردگار تاوای تەوبەی لێکا ئەفەرموێ، تۆ ئیسرافت کردووە، زیادەڕۆییت کردووە، بگەڕێرەوە سەر ئەسڵەکەی خۆت. فبۆیە بەڕاستی زۆر زۆر گرنگە ئێمە کاتێک کە پەروەردگار ماڵی دنیامان ئەداتێ خەڵک وازانێ ئۆ مامۆستا بۆ جلێ جوانە لەبەرە ئەی کاکە خۆ بە ڕووتی ناگەڕێم یحسبهم الجاهل اغنیاء من التعفف واللە یەک عەتر لە خۆم ئەدەم تو بدەیتە تەنیشتما وڕ بیت ئەی بۆ بۆنم بێت ئینجا بڵێ تخوا ئەمانە تخوا ئەمانە پێشەوای خەڵکن بۆنیان دێ. یا جلێ جوان ناکەنە بەریان؟ ئەی مامۆستا ان اللە جمیل یحب الجمال ئەی بۆ خۆت جوان ناکەی؟ چۆن شتی وا بێ؟ کابرا ئەڕوا ناخەوێ مدەیەکی زۆر ناخەوێ ئینجا وای لێ دێ خەو ئاجر و باجرە بینی ئەڵێ من ئەولیام بابە وە کەی ئەولیایە ان لربک علیک حقا ولأهلک علیک حقا ولنفسک کورە بابە بخەوە و هەڵسا خۆت بگۆڕە ژن بێنە پارەت هەیە سەیارەی جوان بکڕە ماڵی جوان بکڕە دوێخانەی ڕێک و پێکت هەبێ خەڵک هات ڕەحمەتت بۆ بنێرێ وەڵا پارەم هەبێ شەش نۆ حەوت نۆ پیاڵە ئەکڕم چوار موسڵمانی وەک تو دی کاکە گیان من موسڵمان نان مەخوا خۆ گاور و جولەکە نایەتە ماڵم خۆ دز و گەندەڵ و مەسول نایەتە ماڵم خۆ پیاوکوژ نایەتە ماڵم هەر ئەهلی مزگەوت و ئەهلی خێرە دێتە ماڵ من وەڵڵاهی هەم بێت جوانترین خوا باشە ئیبراهیم سەلامی خوای لێ بێ فجاء بعجل سمین ئەم کابرا سێ مریشکی کردو ئای تو کابرایە مسرفی کورە بابە مریشقلی بە حەوت هەزارە برا 21 هەزارم داوەتە مریش حەوت هەزاریشم داوەتە برنج ئیتر لە ماڵەوەیش هەنێ تەرتیباتیان بۆی ڕامی ناچێتە 30,000 بچتە مەتعەمێ ڕێکوپێک بای 30,000 نانەخۆی بۆیە ئەهلی سوننە. ئەو دنیای کە پەروەردگار ئەیانداتێ بە جوانی وەری ئەگرن، بەڵام وەرعیشیان هەیە تیایا. لێرە وەرعەکە چیە؟ ئەوەیە نەتخەڵەتێنێ، ئەوەیە ینظرون الی من هو اسفل منهم، سەیر خوار خۆیان ئەکەن. دەوڵەمەنە کابرا بۆ خۆی دەوڵەمەنە، مەسولە کابرا بۆ خۆی مەسولە، خەڵک لە ژێر دەسیاتی بۆ خۆی خەڵک لە ژێر دەسیاتی. ولا تعد عیناک عنهم ترید زینة الحیاة الدنیا، ئەوەیە ئەهلی سوننە. ئەو زینەتی دنیایە، من زینەتی دنیام ناوێ بەو شێوازەی ئەو، بە حەرام و بە مونکەرات و بە خراپەکاری پەیای کەم، بەڵکو پەروەردگار کە کاتێک ماڵیان ئەداتێ لەو ڕزق و ڕۆزیە بە جوانترین شێواز بەسەر خۆیان و ماڵ و مناڵیان و دۆست و خزمانیان و میوانەکانیانا دابەشی ئەکەن و وەرعیشیان هەیە تیایا، ئەو ماڵە نایانگۆڕێ. بڵێ وەڵایی ئەم قەنەفەی من جوانە کڕیمە با مناڵ خەڵک نەیە لەبانی دانشێ، ئەو نەفسیەتەی نیە. بۆیە ئەمە زۆر گرنگە ئەم خاڵە بزانین، نابێ خۆت ڕەزیل و زەلیل بکەی ئەمە چیە وەڵا خەڵک پێت بڵێ ئەمە لە خوا ترسە، نا وا نیە. سەیری سەحابە بکە چۆن ژیاون، چەندە خۆشگوزەران بوونە هەندێکیان لە دەوڵەمەنەکان، حەتتا ئەگەر ئێستە بەم زروفەی ئێستە بیخەمڵێنین، ئەو ڕۆژەی کە عوسمانی کوڕی عەفان، بەو شێوازە سەت وشتر و سەت بار سەت ئەسپ حازر ئەکا بۆ غەزا، قەناعەتم هەیە لەم بە پارەی ئەمڕۆ بیخەمڵێنی نزیکەی دە پانزە ملیۆن دۆلار بکا، نزیکەی 1500 دەفتەر دۆلار بکات. ئەو سەردەمە ئەوەی هەبووە. ساڵێ کاکە خەڵک نان نەبووە بیخوا، کورە وەڵا وا نییە. وەڵا ئەوەی تۆ ئەیڵێی زۆر هەڵەیە لە مێشکتا. موسعەبی کوڕی عومەیر دایکی لە لە شام و لە یەمەنەوە قوماش و عەتری بۆ ئەهاورد. وەڵا ئیسە تۆ عەترێک ئەکڕی بە هەزار دینار ئەیدەی لە خۆت من یەکسەر سەرمە دا لە ژان. دە بڕۆ عەترێ 25 هەزاری بکڕە گەر ئازای مام گەنج. ها 10,000 وەحدەتێکە مام گەنج. کەوا لە خۆڕایی کەوتەتە دوای دنیا و هیچیش پێ نییە. شوێن ئیسلام بکەوە با خوا عیزەتت بداتێ. با خوای پەروەردگار فێری وەرعت بکا فێری ئەوەت کا سەیری دەسی زاڵم و دز و پیاوکوژ و مجریم نەکەی سەیری پێشەوا چاکەکانی خۆت بکەی لە گەنجەکان بۆیە ئەوە موهیمەکەیەتی دەوڵەمەنەکان ئەبێ سەیری عوسمان بکەن گەنجەکانیش ئەبێ سەیری موسعەب بکەن خوشکان ئەبێ سەیری خەدیجە و عائیشە و فاتیمە بکەن ئا بەو شێوازە ئێمە پێشەواکانمان ئاوا بوونە لەسەر زەویە. وبین الخوف والرجاء والحب والبغض، ئەهلی سوننە ئەترسن لە پەروەردگار، ڕجایان وایە لە پەروەردگار لێیان خۆش بێ، خەڵکیان لە پێناو خوا خۆش بێ و ڕقیشیان لە خەڵکیە لە پێناو خوا، نەک وەڵا هەتا ماوەیە لەگە جەماعەت خۆمانا بوو ئیستاکە لەگە خۆمانە دەی بوختانی بۆ بکە، دەی دایڕزێنە، دەی ئیبادەی کەی، دەی سوکی کەی، نا. ئێمە لە پێناو ئەڵا خەڵکمان خۆشەوێ لە پێناو ئەڵایش ڕقمان لێتی. بین وبین الرحمة واللین للمؤمنین بە بەزەیی و بە ڕەحمەت و نەرمونیانن بەرامبەر ئیمانداران، والشدة والغلظة علی الکافرین زۆر بە شیدەتن زۆر توندن چارەیان مۆنە بەرامبەر بێباوەڕ و کافر خۆشیانیان ناوێ بۆ لەبەرەوەی لە ئەسڵی عەقیدەیا لەگەڵیانا یەک ناگونجێ وەڵا ئێستا ئەوەی بانگەشەی ئەمە ئەکا لەگەڵ موسوڵمانانا توندە و لەگەڵ کافران نەرمە وعدم اختلافهم مع اختلاف الزمان والمکان بە درێژایی زەمان و مەکان ئەم سیفەتانەیان تیایا ناگۆڕێت. نۆیەم، انهم لا یتسمون بغیر الاسلام ناوێ تر لە غەیری ئیسلام لە خۆیان نانەن. پێویست ناکا هەموو ڕۆژێ ئەوەتان بۆ دووبارە کەمەوە. یاخود ناوێکی تر لە سوننەت لە خۆیان نانەن کە ئەڵێ من شوێنکەوتەی سوننەتین. یاخود جەماعەت کۆمەڵی موسوڵمانانین. دەیەم، حرصهم علی نشر العقیدە الصحیحە هەوڵ و هیمەتی کەسێک کە شوێنکەوتەی پێغەمبەری خوایە علیه الصلوة والسلام ئەیەوێ بیروباوەڕ و وەلاء و بەڕاء و عەقیدەیەکی جوان ناو خەڵکا بڵاو کاتەوە. وتعلیم وتعلیمهم الناس وارشادهم وتقدیم النصیحة لهم والاهتمام بامورهم خۆشەویستان ئەم دوو سێ خاڵە زۆر گرنگە یەکێ لەوانە خەڵکی فێر ئەکەن ڕێنمایی خەڵکی ئەکەن ئامۆژگاریان پێشکەش ئەکەن بەبێ بەرامبەرها. شەخسیەتی داعی کاتێک کە زەکاتی وەرگرت ئەگەر فەقیر بێ وە پێشێ وەم کێشەمان نییە کاتێک کە زەکاتی وەرگرت کاتێک کە تەکلیفی پارە و ماڵی دنیای لە خەڵک کرد کاتێک کە وەها ڕۆیشت ڕێکخراوێکی دانا پڕۆژەیەکی دانا ئەم دەوڵەمەنەکە دادۆشە و ئەوەکە دادۆشە و ئەوەکە دادۆشە تەسەور ئەکەی برا هەیە دەوڵەمەنە خوا پێی داوە. مامۆستا هەیە کە ڕەنگە موحتاج نەبێ وەکو پێویست نامەی بۆ ناردووە داوای پارەی لێ کردووە دیدی مامۆستا سەیکە ها نامەی بۆم ناردە داوای پارە ئەکا وەڵاهی منیش بیکەم پیشان یەکێ ترشی ئەدا بۆیە سیفەتی بانگخواز و داعی ئەوەیە کە وەها ناکل اموالنا ولا ناکل بدیننا ماڵ خۆمانە خۆین ماڵ خەڵک ناخۆین. ئەمە زۆر گرنگە ئەم خاڵە، لا اسئلکم علیه اجرا لا اسئلکم علیه مالا، داوای ئەجر و پاداشتان لێ ناکەم، داوای ماڵتان لێ ناکەم. کاتێ دەوڵەمەنێک ئەڕوا بە ڕەنجەشانی خۆی بە ڕەزالەت و نەگبەتی پارە پەیا ئەکات. ئەڵێ چی؟ پەروەردگار پێی ئەڵێ، انما نطعمکم لوجه اللە لا نرید منکم جزاء ولا شکورا، ئێمە لە پێناو ئەڵا ئەم نان و ڕزق و ڕۆزیەمان داوە پێتان، نامانەوێ وەسفمان کەن، نامانەوێ ناو خەڵکا ناومان بزڕێن و بڵێن حاجی فڵان و مامۆستا فڵان دەوڵەمەنە و پارەمان ئەداتێ. لە پێناو چی ئەیدەین، انا نخاف من ربنا یوما عبوسا قمطریرا، ئێمە لەو ڕۆژە ئەترسین کە دەموچاوی تیا ڕەشە بێ، ئێمە دەوڵەمەنێکی ساڵح وەنیە؟ ئەی باشە کەسێک کە عیلم بڵاوەکاتەوە بۆ ئەجر و پاداشت لەسەری وەرگرێت لە پێناو چیا وەرێگری؟ تۆ بەس قسە ئەکەی، قسەت بۆ خەڵک کردووە خەڵکی چاک بێت، بۆچی خەڵکی دائەدۆشی لە پێناو ئەوەی خۆت خۆش بژی؟ ئەمە خاڵێکی زۆر جەوهەریە بەڕێزان. ئەوانەی کە وەها هەڵگری پەیامی ئەهلی سوننە و جەماعەن یەکێک لەوانە شەخسیەتی دوعاتە، شەخسیەتی بانگخوازە، شەخسیەتی زانایانە. ئەگەر هاتوو ئەمانە کەوتنە دوای شتی لاوەکی، پەروەردگار بچوکیان ئەکاتەوە پێیان خۆش بێ و پێیان ناخۆش بێ. جا خۆشەویستان خوای پەروەردگاریش سوننەتی وایە بیەوێ من لە دڵ تو دەرکا بە یەک جار دەرم ناکا. هێواش هێواش لە دەر لە دڵ خەڵکە عەوامەکە دەرمەکە ئەوەی کە ها هەر لە دوورەوە ئێواش هێواش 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 هەر لە خۆی ئەڵێ بەخوا عەقڵم نایگرێ ئەو ئەڵێ ئەو ئەڵێ ئەو ئەڵێ ئینجا ئیتر ئێواش هێواش دێ بۆ نزیکەکانی خۆم نزیکەکانی خۆمیش دوو سێ جار نەسیحەت مەکەن کە گوێم نەگرت ئیتر ئەکەویتە سەر جادە ئەکەویتە بازاڕەوە بە زمانی عەسر ئیتر ڕادیۆیش داوت نادا هەر ڕۆژی ڕادیۆیە بکەیت و بڵێی ئەمەم وا کرد و ئەوەم نەزانی بۆیە شەخسیەتی بانگخواز لا اسئلکم علیه مالا، داوای ماڵ و ئەجر و پاداشت و وەسف و سەنات لە خەڵک نەکرد بڵێی بڵاوم کەرەوە بۆچی کۆمێنتێکم بۆ نانوسی، ئەگەر ئەمەت ئەمەت نەکرد خوای پەروەردگار خۆی ئەو دینا بم ئیسە من بۆ قسە بکەم بۆ ئێوە مەمنونتان بم وەسفم کەن کورە واللە من خوای گەورە هیدایەتی داوم بێم دوو قسەی خێر بۆ ئێوە بکەم هاوڕێی من هەیە لەم تەمەنەیە هەزاران ئیش خراپ ئەکا هەر ڕەنگە هاوڕێی خۆشم بووبێ بە مناڵی بیبینم بەرکەمەو لاوە قێزم نیە سەیری کەم. بۆچی تۆ سپاسی خوا ناکەی کاتی نوێژی عەسرە بە سەعاتێک لە مەجلیسێکا دانشی ئیستا هەندێکتان هەیە ئیشی هەیە هەندێکتان هەیە ئەوێ بڕوا ئیشێکی دنیایی ڕایکا تۆ ئەزانی ئەمە مەجلیس کێیە کاکە خۆ مە مەجلیس حزب و مەقەڕ نییە خۆ مە مەجلیس عەشایەرێک نییە ئەمەی کۆ کردبێتەوە دوو ڕۆژتر بیکەینە ڕەیس عەشرەت و برا گەورەی خۆمان خۆ مە مەجلیس کاندیدێک نییە بمانخەڵەتێنێ یەکی شەربەتێک و مریشکێکمان بداتێ و هەنێ خواردن و سەبەتەی خۆراکێکمان بداتێ بڵێ دەنگمان پێ بدەن. ئەم مەجلیسە مەجلیسی مەلائیکەیە، ئەمە مزگەوتە، ئەمە ماڵی پەروەردگارە. تۆ وەکو موسوڵمانێک کە شوێنی ئەهلی سوننە و جەماعە کەوی ئەبێ سوپاسی اللە بکەی کە سەعاتێک لە کاتەکانتی پێشکەش بەوە کرد کە ئێستاکە مەلائیکە پێمان بڵێ آللە جمعکم لهذا، ئەرێ واللە لە پێناو اللە نەبێ یەک فەڕەی تایەکە لە سلێمانیەوە نایەم بۆ ئێرە. بۆچی دێم بۆ لای تو؟ چ پێویستیەکم بە تو هەیە؟ تو چ پێویستیەکت بە من هەیە گوێم لێ بگری؟ الرحمە والتراحم بین الداعیە والمدعو، بەزەیی لە بەینی بانگخواز و بانگکراو، ئەوە نیعمەتە خۆشەویستان. انهم اعظم الناس صبرا فی اقوالهم، ئەهلی سوننە بە چی ئەناسرێتەوە؟ زۆر بە سەبرن لە قسەکانیانە. ها ئیسە کە شتێکی وت ئەمە وایە، ئیتر هەموو عالەم قس نەک شتێک هەیزانێ خەڵک هەیە هەنێ شت ئەڵێ دین نییە خەڵک قسەی پێکا ئەڵێ کاکە الحمدللە ئێمە لەسەر حەقین وانییە کاکە وەرە بە خۆتا بچۆرەوە بەس ئەوەی کە قورئان و سوننەت ئەیڵێ ئەوان هەر کەسێ قسەیان پێ بکا هەر کەسێک موخالەفەیان بکا گوێیان لێی نییە فی معتقداتهم و دعوتهم لە عەقیدە و لە بانگەوازەکەیانە حرصهم علی الجماعة والالفە ئەهلی سوننە عادەتێکی هەیە ئولفەت و جەماعەت دروست دەکا بەڵام ئێستا کۆمەڵە خەڵکێک بە ناوەی ئەهلی سوننەوە بەس سەلام لە خۆیان ئەکەن لەگە خۆیان هەڵسن و دانشن ژنە دەنە یەکتری ناچنە لای یەکتری لە پشتی خەڵکەوە ڕەنگە نوێژ نەکەن ئەڵێن ئەوە ئەهلی بیدعەیە ئەوە گومڕایە ئەوە فاسقە تێگەی ئەوە خەوارجە ئیتر هەر ناوێک بە کەیفی خۆی ناوێکت بۆ ئەکڕێ بە پەلە یەکسەر لەیبڵێکی لێدا و ئەیدا لە تو ئیتر بۆ ئەوەی بەو ناوەوە بڕۆی هەتا سەرتەکاتە قوڕا ماڵت کاولەکە. ئەوە پێی ناوترێ ئەهلی سوننە، ئەهلی سوننە ئولفەتیان هەیە بەرامبەر خەڵک، ڕێز لە خەڵک ئەگرن، نەسیحەتی خەڵک ئەکەن، لەگەڵ ئەوەیا چی ودعوتهم الیها وحث الناس علیها. ئینجا خۆشەویستان یەکێکی تر لەوە ئەفەرمێ وتحذیر الناس منها، زۆر تەحزیری ئەکەن لە خەڵکی ئەوەی کە تەفرەقە نەنانەوە. پەروەردگار دینێکی پێخۆشە ان اقیموا الدین چی؟ ولا تتفرقوا دوای ئەوە چیە؟ کبر علی المشرکین ما تدعوهم الیه پەروەردگار ئەفەرمێ ان اقیموا الدین مامۆستا عادل ئەی ئەو کەسانی دانشن مامۆستاکانی تر دین ئیقامە بکەن لە دەوری حزبەکەی خۆت تەواف مەکە گروپەکەی خۆت مەکەرە حەق و خەڵک کەیتە باتڵ. ان اقیموا الدین ولا تتفرقوا، دین ئیقامەتی دین بکەن لە ناو خەڵکا، دین بۆ خەڵک باسکە، بە خەڵک بڵێ هەی داماوی نەگبەت، دوو ڕۆژتر ئەتخرێیتە ئەو قەبرەوە کێ بە فریات ئەکەوێ ئەگەر عەقیدەیەکی سەلیم نەبێ لە ناو گۆڕەکەت؟ ئەگەر ئەو ڕۆژەی کە وەها ئێسە من و تو جەنازە ئەبەین بە پای خۆمان دوو ڕۆژی تر بە پشتی خەڵک ئەمانبەن و ئەمانخەنە قەبرەکەشەوە نامانهێننەوە کێ فریات ئەکەوێ ئەزیزەکەم ئەگەر ئەو عەقیدە و بیروباوەڕە نەبێ؟ ان اقیموا الدین ولا تتفرقوا ئیقامەتی دین بکەن تەفرەقە دروست مەکەن. لە کوێوە ئەمە گرنگە ئەم ئەم دەعوەیە ئاوا بێ؟ ئەفەرمێ کبر علی المشرکین ما تدعوهم الیه لای موشریک و کافر و بێدین ئا ئەو نەوعە دەعوەیە موهیمە بەڵام ئێساکە کێ حیساب بۆ موسڵمانانەک ئەو هەموو فیرقە و ئەو هەموو ئەحزاب و ئەو هەموو گروپە و ئەو هەموو خەڵکە کە غثاء کغثاء السیل وەکو کەفی دەریا وایە کەس حیسابت بۆ ناکا بۆیە گرنگترین دەعوەیەک ئەوەیە کە ئینسانی موسڵمان بە شێوازێ دەعوە بکا کە خەڵکی بانگ کا بۆ لای دین ئیقامەتی دین بکا هەندێ خاڵ ماوە ان شاء اللە سبەینێ کۆتای پێ یەنین لەبەرئەوەی زیاد لە کاتتان نەگرم اللهم اغفر للمؤمنین والمؤمنات المسلمین والمسلمات الاحیاء منهم والاموات من اهل السنة والجموعة والجماعات اللهم انصر من نصر الدين واخذل من خذلنا وخذل المسلمين اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها يا رب العالمين اللهم انصر إخواننا المستضعفين في غزة اللهم انصرهم عونا ونصيرا اللهم انصرهم على اعدائک وعدائنا وعدائهم یا رب العالمین یا اللە موسڵمانانی غەزە سەرخەی بەزەیت بە حاڵیانا بێتەوە مانگی ڕەمەزانە بە ڕۆژوون هیچ کەسێک هاوکاریان ناکا بۆ خۆت بە هاوکاریانەوە بچی یا اللە اللهم یا محول الحال حول حالنا وحال الاسلام والمسلمین الى احسن الحال یا اللە یا ئەو زاتەی کە وەها حاڵ و گوزەرانی خەڵکە گۆڕی حاڵمان بگۆڕی بۆ باشترین حاڵ خەڵکانێکی ساڵحمان بۆ بنێری ئیقامەتی دینمان جارێ تر بۆ بکەیتەوە بەزەیت بە حاڵمانا بێتەوە یا اللە هەر کەسێک دوعایەکی هەیە هەر کەسێک کێشەیەکی هەیە ئێمە ئەپاڕێینەوە پەروەردگار ئیشی و ئیش و کاری موسڵمانان ئاسان کە و بەزەیت بە حاڵی ئێمەیا بێتەوە آمین وصل اللهم علی محمد وعلی آله وصحبه اجمعین والسلام علیکم ورحمة اللە وبرکاته.